ئازیزانی NRT سڵاوتان لێبێ. چی کراوە بۆی پرسی ژنان بکرێتە پرسێکی گشتی لەسەر هەموو ئاستەکان؟ بۆچی تا ئێستا ئەم پرسە واتە پرسی مێینە لە چوارچێوەی نوخبەیەکدا هێڵدراوەتەوە؟ بەڕێزان بە میوانداری بەهار مونزیر چالاکی بواری ژنان گفتوگۆی ئەم پرسە دەکەین. خاتوو بەهار زۆر بەخێربێی. زۆر سپاس بۆ تۆ. بەڕێزان سەرەتا ڕاپۆرتێکی کورت دەبینین و بەردەوام دەبین. خاتوو بەهار زۆر بەخێر بێی. زۆر سپاس. خاتوو بەهار وەکو چالاکێکی بوارەکە دەپرسم پێت وایە پرسی مێینە بۆتە پرسێکی گشتی؟ نەخێر. چۆن؟ ئەوەی کە تا ئێستا هەیە بە بڕوای من لە ناو نوخبەیەکە ئەم ئیشانە ئەکرێت ئەوەی کە ئێمە پێوەی مەشغوڵین ئەوەی کە ڕێکخراوەکان پێوەی مەشغوڵن ئەوانەی کە پێمانەوترێ چالاکی بواری ژنان ئێمە چالاکین لە ناو نوخبەیەکە زیاتر نەک ئەوەی کە ئەم پرسە بووبێتە پرسێکی کۆمەڵایەتی پرسێک بووبێت کە لە زۆربەی شوێنەکانە حساسێتێک هەبێ بەرامبەری ئەو متاوە ناکرێت سێرەکەی هەر ئێمەین یعنی زیاتر قسە و باسی لێ ئەکەین ئیشی لەسەر ئەکەین من نەمدیوە لە کوردستان لەسەر قەزیە کە ڕووی دابێت لە کوردستانە ژنان و پیاوان بۆی هاتبێتنە سەر جادە بە دەرەجەیەکی زۆر کەواتە ئەمە نیشانی ئەوەی ئەیا کە تا ئێستا ئەم پرسە لەناو نوخبەیەکایە و نەبووەتە پرسێکی کۆمەڵایەتی هەتا بۆ نمونە قەزیەکی سیاسیە وا سەیر ناکرێت وەک خۆی. زۆر باشە زۆر جار ڕەخنەی وە گیرە کە یانی ئێوە وەکو چالاکانی بوارەکە و ڕێکخراوەکانی ژنان کەمتەرخەمن لەوەی کە ئەم پرسە بکەنە پرسێکی گشتی. بە بڕوای من ئەوە تەنها هی ڕێکخراوەکان نییە. لەبەرئەوەی هەر هێزێک ئەگەر دەسەڵاتێک، هێزێک، حکومەتێک ئەم قەزیە بەلاوە موهیم بێت ئەمە ئەگاتە شوێنێکی تر. بۆ نمونە لە هەر شوێنێک لە دنیایا ئەگەر ئەو هێزەی کە دەسەڵات ئەگرێت بەدەستەوە بۆ نمونە ئەگەر سەیرێکی سەیرێکی تاڵیبان بکەین چی کرد بۆ ژنان خۆ پێشتر ژنان وەزیان باشتر بوو لە ئەفغانستان ئەو هێزە و دەسەڵاتە کۆنەپەرستە هاتە سەر دەسەڵات ژنانی کردە کۆیلە و خستنیە ماڵەوە نەیهێشت هەر دیار بن یعنی هیچ ئایدەنتیتێتێکیان نەبوو لەبەرەوە ئەوە ڕەبتە بەو هێزەی کە لە وڵاتێکە حکومەکات کە چەندێک پرسی ژنی بۆ موهیمە. بۆ نمونە ئەو شۆڕشانەی کە لە دنیا ڕوویاوە ئەگەر سەیری شۆڕشی فەرەنسە بکەیت سەیرەکەی چەند گۆڕانکاریەکی بۆ ژن هێنا و هەتا ئەمڕۆ ژنانی ئەوروپا و ژنانی دنیاش ئەتوانم بڵێم ئیستفادەی لەو شۆڕشە کردووە کە داخوازیەکانی ژنانی تیا بووە ژنان داخوازیان هەبووە لەو کاتانەیە یان ئەو لە ساڵی 1970 ەکان ئەگەر سەیری بزوتنەوەی ژنان بکەیت لە وڵاتە لە وڵاتانی بڵێن غەربە هەتا ئەنی با بڵێن لە زۆربەی وڵاتانی دەوروبەریش نەک هەر غەرب توانیان ئیسفادەیەک لەوە بکەن کە داخوازیەکانیان بگەیەننە شوێنێکی تر لەبری ئەو هێزانە یان ئەو دەسەڵاتانە ئەگەر خۆشیان نەیانکردبێ لەژێر فشارێکا بوون لەژێر بزووتنەوەیەکی یەکسانیخوازیا توانیویانە بەو جێگەیە بکەن کە ئێستا هەیە. کەواتە لێرەوە توانین بڵێین یانی دەسەڵاتی کوردی یاخود حکوومەتی هەرێمی کوردستان کەمتەرخەم بووە لەوەی کە ئەم پرسە بکاتە پرسێکی گشتی؟ من پێم وایە کەمتەرخەم بووە و کارێکی زۆر جدیشی بۆ نەکراوە، ئەوانەی کە هەیە زۆر شتی ڕووکەشن و دراویشە دەست قەدەر یانی ئەوەی کە پرسی ژن زۆر باز لێگرێ لە میدیاکانە وا ئەکرێ وا ئەکرێ و ئەمانە پارەی خەیاڵی بۆ ئەم قەزیە سەرفەکرێت لە کوردستانا ئەگەر وا بوایە ئەبوایە ئێستا ئێمە پێگەی ژن لەم وڵاتە لە شوێنێکی ترا بوایە ئەوەی کە بۆ نمونە چەند ئاماری توندوتیژیەکان یان ئەوەی کە پێگەی ژن لە شوێنە جیاوازەکانە لە سیاسەتا لە بەڕێوەبردنە لە هەموو شوێنەکانە زەعیف دیارە ئەوە نییە کە تۆ دڵێکی پێ خۆش بکەیت لە سەرەتای نەوەتەکان ئەتوانم بڵێم بە جۆرێک ژنان بەشدار بوون لەو گۆڕانکاریانەی کە لە کوردستانا ڕوویە ژنان چەکدار بوون و داخوازیشیان هەبوو گەر سەیرێکی سەیرێکی ئەو ڕەسمانە بکەیت کە لە ساڵی نەوەتەکانا هەبووە داخوازیەکان لەسەر پلاکات هەبوون و ئیشی بۆ کرا بەڵام دەسەڵاتی کوردیان حیزبە کوردیەکان بەو دەرەجەیە نەک نەیانتوانی بیکەن من پێم وایە سەرکوتی هەندێک لە بزوتنەوەکانی ژنانیشیان کرد لە کوردستان. کەواتە ئێستا ئەبێت چی بکرێ یانی؟ بە بڕوای من ئەوەی کە ئێستا ئەکرێت من پێم وانیە ئەوەنە زۆر ئاسان بێت لەم هەلومەرجە کە بۆ ئێمەش قورسە ئێمە وەکو چالاکوان هەڕەشەمان لەسەرە و ڕۆژانە تووشی ئەوە ئەبینەوە بە منەوە و بەو کەسانەی تریشەوە کە با بڵێن لەو مەجالە ئیش ئەکەن. دێمە دێمە سەر بەم ئەو ئەو بەڵێ ئاستەنگانەی کە مەبەستم دێتە ئەوەیە بەردەم بەڵێ. چالاکانی بوار بواری ژنان بەڵام بەڵێ. یانی پرسیارەکەی من ئەوە بوو کە لە ئێستایا دەبێت چی بکرێت؟ من پێم وایە ئەمەی کە ئێستا هەیە، ئەوەی کە لەناو نوخبەیا هەیە زیاتر بکرێت، چونکە من پێم وانییە جارێک هەلومەرجێک بۆ ژنان لە کوردستانا ئەوەنە لەبار بێت، هێزێکی ئەوەنە پێشکەوتووخوازە بێت لە کوردستانا بتوانێت لە ڕیشەوە لەسەر شتەکان ئیش بکات، نەک ئەوەی تەنها ئێمە وەک چۆن ئەڵێی چارەسەرکردنی بچووک بچووک دائەنرێت، یان ئەوەی کە تەنها باسکردنی لە میدیاکانە، یان ئەوەی کە فڵانە وەزارەت کۆمەک بە فڵانە قەزیەی ژن ئەکات و پرسی ژن ئەکات. ئەمانە هەمووی شتی باشن، من ناڵێم خراپن، بەتایبەت ڕێکخراوە سەربەخۆکان لە کوردستانا دەور و نەخشیان دیارە ئەگەر وا نەبوایە ئەبوایە. ئێستا ئێمە نەشمانەتوانی باس لە پرسی ژن بکەین. بە بڕوای من ئەتوانم بڵێم ڕێکخراوە سەربەخۆکان لە کوردستانا دەور و نەخشیان دیارە، بەڵام هێشتا ئەوە نییە تۆ لە نوخبەوە چاوەڕوانی ئەوە بکەیت بیگەیەنیتە شوێنێکی تر. زۆر باشە من دیسان ئەو پرسیارە ئەکەمەوە یانی چی بکرێت بۆ ئەوەی ئەم پرسە کە لەسەر ئاستی نوخبە ئەکرێت بۆ نمونە هەندێک جار کۆڕێک دەکرێت سیمینارێک دەکرێت بێگومان یانی خەڵکێکی نوخبە دێت تۆ ژنێکی ماڵەوە یاخود ژنێک لە گوندێک لە قەزایەک ڕەنگە نەتوانێت بێ بەشدار بێ لەم سیمینارەیە و ئەوی کە هەیە پێی بگا چۆن وا بکرێ یانی ئەو ئەو پلانانە چین و تاکتیکانە چین بۆ ئەوەی تۆ بچیتە ناو خەڵکەوە نەک ئەوەی تۆ داوا لە خەڵک بکەی بێ بۆ لای تۆ و گوێت لێ بگرێ. بەڵێ ئەوەی کە زۆر گرنگە بە بە بڕوای من هەر ئەوەی کە بڵێن بۆ نوخبەکە چونکە من باسم کرد کە هەتا هێزێکی پێشکەوتخواز نەبێت ئەو گۆڕانکاریە گەورە چاوەڕوان ناکەم من وەک خۆم بەس ئەوەی کە بڵێن زیاتر بڵێن ئەم نوخبەی کە کارەکات بچێتە ناو ژنانەوە فیزیکی لەگەڵیانە بێت نەگەوەی تەنها ئێمە بە جیاواز سێر بکەن لە خوان هەتا وابێت ژنانی کوردستان ئیسفادە لەوە ناکەن بەس ئێمە لە میدیاکانە ببین و قسەکانمان گوێ لێ بگرن ئەبێ ئێمە لەگەڵیان بین هاوخەمیان بین و دوای ئەوەش فەرقەکە چۆنە تۆ بۆ خۆتی هەڵبژێریت لەم مەدانە ئیش بکەیت قرار نییە هەر کەسێک بێت یان حەز بکات لە مەدانە ئیش بکە بەس ئەگەر درگا کراوە بێت بۆ هەر ژنێکە بتوانێت کار ئاسانی بکرێت ئیشی لەسەر بکرێت لە مەجای پەروەەردە لە زۆربەی شوێنەکانە ئیش لەسەرەوە بکرێت کە ژنان ئەو کۆیلەتیان قبوڵ نەکەن و دەرەجە دوویش قبوڵ نەکەن چکە لەم وڵاتە ژن تا ئێستا دەرەجە دووە ئەوەی کە زۆر قیاس ئەهێنرێتەوە کەوانیە بە بڕوای من دروست نییە لەبەرەوەی هەر ئەوەی کە بڵێن لە ناو یاسایە لە زۆربەی شوێنەکانە تا ئێستا ژن بە دەرەجە دوو حسابەکرێتەوە نییە لێدانی ژن فرەژنی ئەمانە هەمووی قیاسن بۆ ئەوەی کە تۆ بۆ قەناعەتەوە ینی بەتەواتی وا بڵێت کە ژنان کۆیلەن و درگایان لەسەر داخراوە، درگا داخستن هەرەوە نییە لە سجنێکا بێت، درگای لەسەر داخراوە لە خوێندنا، لە هاوسەرگیرییا، کاتێک کە خێزانەکەی قەراری بۆ ئەیات، لەوەی کە بچێتە دەرەوە، لەوەی کە بتوانێت بەشدار بێت. تۆ ناتوانیت تۆ ناتوانیت چاوەڕوانیت لە ژنێک بێت لە مناڵیەوە تۆ کردوتە بە کۆیلە و هیچ قەرارێک بەدەست خۆی نییە بتەوێت ببێتە ژنێک کە چالاک بێ. ئەوانەشی کە ئێمە ئەیکەین لەوانەیە هەلومەرجێکمان بۆ ڕەخساوە بۆیە ئێمەش توانیومانە بتوانین بە خۆمان بڵێن چالاک لەم بوارە. باشە با لێرەوە بێنە سەر ئەو ئاستەنگانی یانی کە دێتە پێش ئێوە وەکو چالاکانی بواری ژنان قورسە کارکردن لەم بوارەیە بۆ ژنێک؟ من پێم وایە وەکو وا یاری لەگەڵ ئاگرا بکەیت من خۆم پێم وایە هەموو کاتێکیش وام وتووە هەر لێرەش نا من لە وڵاتی نەرویجیش بووم لەوێش پێم وایە لەبەرئەوەی خێزانە کوردەکانیش لەوێ دواکەوتوون خێزانە کوردەکانیش پێیان وایە کچەکانی ئەوان نابێ بەشداری هیچ شتێک بکەن لەژێر زەخت و زۆری سیستمێکە ئەوان لەوێ جاری وایە هەتا کچەکانیان ئەچێتە مەکتەب لەبەرئەوەی من پێم وایە لەوێش ئەگەر چالاک بی نەک لە کوردستان هەر یاریکردنە لەگەڵ ئاگر من مەبەستم سیستمەکەی ئەوێ نیە مەبەستم ئەو خەڵکانەیە کە لێرەوە ئەچنە وڵاتێن بەڵێ ئەوەی کە لێرە بۆ منە دیارە قورسترە بارێکی گرانە کە تۆ ئیشی لەسەرەکەی ئەوەیە کە بۆ منە تۆ وەکو چالاکوانێک لە بوارەکە ئیش ئەەکەی تووشی زۆر کێشە ئەبیتەوە زۆر شت هەیە بە ئاسانی نایەت بەدەستەوە کار لەسەر شتێکەکەی سێرەکەی تووشی کێشا بێت کار لەسەر کەیسێکەکەی ئەتێت ئەم کەیسە لە کەیسێکی تاک و خێزان و بیکەیتە کەیسی کۆمەلگا لە بری خەڵکیش ئاگادار بێت لەوە لەسەرەوە سێرەکەی تۆ تووشی کێشا بیت و هەڕەشە و لێکرێت و هەتا لەم ئەخیرانە ئەتوانم بڵێم چەند نمونەیەک بۆ ئەوە کە نمونەکان دیارن بۆ نمونە بۆ خەڵکیش دیارە ئێستا کە چالاکوان لەژێر زەختا بن بەس دەسەڵات بۆ ئەمە چی کرد لە کامانی پرسیەوە ئێوە بەڵێ کەمتەرخەمە زۆر کەمتەرخەمە لە بەرامبەر ئەوە لە بەروی تۆ ئەگەر باز لە توندوتیژەکە من لە من لە دژی توندوتیژی ئیشەکەم هاوکارەکانم لە ناو لە ناو گروپە لە ناو ڕێکخراوەکە لەسەر توندوتیژی و لە دژی توندوتیژی ئیشەکەن تۆ کاتێک بۆ بەرنامەت بۆ وەزارەتەکانت بۆ خۆتت داناوە لە دژی توندوتیژی ئیش بکەیت ئەی ئەو کەسانەی کە چالاکن لەم بوارە بۆ لێیان ناپرسیتەوە بۆ ناتوانی ناتێ بزانیت ئەو کەسانەی کە ئەیانەوێت کار و چالاکیەکانیان پێتەسک بکەنەوە دیارە ئێمە نەگەوەی کە بڵێن پاشەکشە بکەین لە ئیشکردنی خۆمانە پێم وایە ئەمە بێ ئینێرجێکی زیاتر با بە ئێمە تا ئەوەی کە کاری زیاتر بکەین دیارە کارەکەی ئێمە لە شوێنەکە جێگەی گرتووە بۆیە ئەوەی کە خەڵکانێکی نیگەران کردووە و چاوەڕوانیشم لەوە نییە من هەموو کۆمەلگا بە ئێمە بڵێن دەستان خۆش بە لە برێ من پێم وایە خەڵکانێکی زۆر دواکەوتوو هەیە لە وڵاتەکەی بە ئەبێ ئێمە ئیش لەسەر ئەوانە بکەین و فەرزی کەین بەسەریانە کە ئێمە وەکو ژنان لە کوردستانە ئەم وەزعەی کە هەیە قبوڵمان نییە. دێنەوە سەر تەوەرەکەی خۆمان ئەوەی کە تۆ لە وەڵامی پێشووترتا باسی ئەوەت کرد کە هەر لە مناڵیەوە چ کچان چ کوڕان ڕائەهێنرێن لەسەر ئەوەی کە ئافرەت کەسی ژمارە دووە یعنی پیاو ڕقەمێکە چی کراوە بۆ ئەوەی ینی. پرۆژەیەکە بێت یاخود بە جۆرێک لە جۆرەکان وەکو میتۆدێک ئامادە بکرێت و لە ناوەندەکانی خوێندندا هەر لە مناڵیەوە یانی بخوێنرێت بۆ نەهێشتنی ئەم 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 جیاوازیە لە نێوان ڕەگەزی نێر و ڕەگەزی مێدا. من بە یەک نموونە دەست پێ ئەکەم بۆ جوابدانەوەی ئەو پرسیارەی تۆ، ئەوەش ئەو بوو کە لە هاوڵاتییا بابەتێک بڵاو بوویەوە کە لە ناو یەک دوو مەکتەبە لە شت بڵاو کرا ینی بڵاو کرا بڵاو کرابووە بە ناو تەلەبەکانە تەلەبەی مناڵ و گەنج ئەوەی کە بڵێن ژنە بێ لە جەهەنەما بسووتێندرێت بڵێن چەند ئایەتێکی تیا بوو لەسەر ئەمە کە بۆ نمونە باس لەوە کات کە ژن دەرەجە دووە ژن زەعیفە ژن وایە تۆ چۆن ئەمە ئەتوانی ڕێگە لێ بگریت کە نەهێڵیت لە هیچ شوێنێکی ڕسمی و هیچ شوێنێکی مەکتەبە هیچ شوێنێکی پەروەردەیە شتی وا بڵاو بکرێتەوە پێم وابێ زۆر خەڵکێکی ژەمەی بینی ئایا دەسەڵات بۆ ئەمە چیەکات بۆ نمونە قەزیەتی سەردانی و مەکتەبەی کرد کە شتێکی وا بڵاو نەکرێتەوە بە عکسەوە بێت لە هەموو وڵاتانی پێشکەوتووە لە ناو تەربیەیا ساڵانە مناڵەکان گەنجەکان ئەبێ ڕاپۆرت بنووسن لە دژی توندوتیژی و لەسەر جێگەی ژنان و لەسەر من لە شوێنە گیشمە کرد چەنەها تەلەبە تەلەفۆنیان بۆ کردین کە ئاماریان لێ داوا ئەکردین تەلەبەی ناوەندی و تەلەبەی ئامادەیەکان ئەمە ئەبێت بە بیرکردنەوەی ئەو بەس بەس من لێرە داڵێم یانی ڕەنگە ئەمە بە تەنیا کاری وەزارەتی پەروەردە نەبێت بەوە ڕابگات کە میتۆدێک دابنێ، پرسیارەکەی من ئەوە بوو چالاکانی بواری ژنان یانی چیان کردووە بۆ ئەوەی لیژنەیەک پێک بێنن بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی پەروەردە و خەڵکانی چالاکی تری بوارەکە مەنهەجێک ئامادە بکرێ میتۆدێ ئامادە بکرێ بۆ ئەوەی لە ناوەندەکانی خوێندندا بەس ئەمەی کە منیش جوابم مایەوە من پێم وانییە ئەمە ئەمە پێم وایە سیستمی وڵاتێک کە وڵات بەڕێوە ئەبات ئەبێت بیکاتە قەزێ خۆی مادام تۆ بەڵام ئەگەر قرار بێ ئەگەر قرار بێ مەیلێک هەبێ بۆ گۆڕانکاری یانی دەبێت ئێوەش بەشێک بن لەو دەستەی کە هەوڵ هەیە بۆ بۆ گۆڕانکاری یانی پرسیارەکە ئەوەیە کە هەبووە پرۆژەی لەم جۆرە هەبووە تاوەکو ئێستا؟ من پێم وانییە ئەکرێت هەبووبێ ئەوەی کە من ئاگاداری بووبێتم لەسەر پەروەردە تا ئێستا شتێکی وا نەبوو لەوانەشە هەبووبێ من ناتوانم جوابی ئەوە بەمەوە بە دەقیقی بڵێم بزڵت بەڵام هەبوونی گرنگە. هەبوونی گرنگە بەڵام ئەوەی کە ئێستا هەتا ئەوەی کە ئێستا ئەکرێت لەژێر ناڕەزایەتی ڕێکخراوەکانە ئەکرێت نەک ئەوەی وەڵا وەزارەتی پەروەردە شتێکە زۆر بەلایەوە موهیم بووە تا ئێستا ئەمەی کردبێت بۆ لە خوێندنەکانە بۆ لە دراسەکانە یەک دنیا شت هەیە تەلەبە ئیستفادەی لێ ناکا بۆ لەسەر پرسی ژن و لەسەر پێگەی ژن و لەسەر یەکسانی ژن و پیاو هیچ شتێک ناخوێندرێت لەم وڵاتەیە ئەمە گرنگە ئەمە ئەمە تۆ ئەو کات جیلێک پێگەهێنیت کە بە قەناعەتەوە نەک هەر بە قسەکردن چونکە لە کوردستان زۆر شت هەیە بە قسەکردن یعنی بڵێن باس ئەکرێت بەڵام بە قەناعەتەوە کە گەنجێکت پێگەیان پێی وابێ کچەکەی پەنادەستی کە لە پاڵیا دانیشتووە وەکو ئەمە بێ حەقی هەبێ وەکو ئەمە بێ احترامی هەبێ کەرامەتی هەبێ نەگەوەی کە بە کەمتر لەم سێر بکرێت. تا ئێستا ئەنی بڵێن گەنجی ئێمە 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 ڕاپرسێکمان کرد لە تەلەبەی زانکۆمانە پرسیەیە بێ کچ بکوژرێت دەگر بۆ نمونە خێزانەکەی شتێکی بەدڵ نەبوو ئەمە کارەساتە بە بڕوای من ئەبێت تۆ لەسەر ئەمەش ئیش بکەی بە جیا لەوەی کە لە خەڵکانی گەورەتریش مەجبوریان کەی بەوەی کە ئەمە نەکەن دوای ئەوە تاوانی ژن تا ئێستا لە کوردستانە بە تاوانی گەورە سەیر ناکرێت بە کوشتنەکانیشەوە خۆ نمونەکان دیارن ئەگەر بە کوشتنەکانیشەوە سەیری بکەی تاوانێکە لە میدیاکانە سەیرەکرێت مەحکەمە پیشانەدرێت نازانم چی دیار ئەم کەیسانە ئەخیرەڵێم بەڵام زۆر بە تاوانی گەورە سەیر ناکرێت لەوانەیە هەر فترەیەکی کەم بێت و تەواو ببڕێتەوە بەڵام ئەگەر بە تاوانی گەورە لێدان و کوشتن و هەتا بۆ نمونە هاوسەرگیری بە زۆر بەلای من ینی لاقەکردنی ژن کە کەسێکە خۆت ئیختیارت نەکردووە ئەمانە بە تاوان سەیر بکرێن ئەو کاتەش ژنانیش ئەتوانن جێگە و ڕێگەیەکی تریان هەبێ و بتوانن خۆشیان کارا بن لە بەڕێوەبردنی کۆمەڵگایە. دەسەڵات چی بکا یانی بۆ ئەوەی ئەم ئەم حاڵەتانە وەکو حاڵەتێکی ئاسایی تەماشا نەکرێ؟ دەسەڵات ئەو شتانەی کە گرنگە بیکات بە بڕوای من لە زۆر شوێنیشا وتومە بەسە ئەوەی کە پارە بۆ عەشائیر سەرف بکرێت بەسە بۆی کە دیوەخانەکان سەر بە حیزبەکان بۆ نمونە کێشەی کۆمەڵایەتی تێ حەل بکرێت مەکتەبی کۆمەڵایەتیەکان جێگاکانیان بچێتەوە شوێنێکی تر کە یاسا بتوانێت بەڵام چ یاسایەک دیارە یاسایەک بێت کە بتوانێت ئینسانەکان وەکو یەک تەعامل لەگەڵ بکات نەک لە بەرەوەی من ژنم حەقێکم کەمترە بەڵام کەسێک کە پیاوە ئەچێتە مەحکەمە حەقێکی زیاتری هەیە هەر لەم کەیسەی خۆما من ئەتوانم نمونەکەی بێنمەوە من لەوانەیە گەر لە شوێنێکی ترایشم کردا پیاوێک بووما زۆر بە ئاسانی کەیسەکەم بچوایەتە پێشەوە بەس پێم وابوو وەکو چالاکوانێکیش وەکوش لە میدیا بوو تا ئێستا ینی بڵێن هیچ شتە هیچ جوابێکم لەو مۆزوعە وەرنەگرتوێتەوە زۆر جار بیر لەوە کەم وەڵام باشە گەر ژنێک بێت کێشەی هەبێت و مافی خۆشی نەزانێت بچێت لە مەحکەمە و لە پۆلیس و لە ئاسایش و لە شوێنەکانە داوای حەقی خۆی بکات دەبێت چۆن چۆنی بێن بەرەو ڕوویەوە چی بۆ بکەن؟ بەڵێ بەهار خان دەزگاکانی ڕاگەیاندن تا چەند هەماهەنگن لەم بابەتەدا ینی بۆی ئەم پرسە پرسی مێینە بکەنە پرسێکی گشتی؟ من پێم وایە دەزگای ڕاگەیاندن لەم ساڵانەی ئەخیرا باش بووە یانی من ئەتوانم وەک شتێکی positive باسی بکەم هەرچەنە زۆر کەسی نیگەران کردووی کە ئێوە ئەیکەن وەکو هەموو کەناڵەکان سایتەکان ئەمانە هەمووی گرنگە بەڵام بە بڕوای من بەدواداچوون بۆ کەیسەکانی ژنان بکەن وەک چۆن بەدواداچوون بۆ کەیسەکانی ترەکەن بۆ بۆ ئەوانەی بۆ ئەو شتانەی کە ناکرێت لە شوێنەکە وەستاوە بۆ نمونە بۆ ئەو کەیسانە بە ئەمانیش بتوانن بێنە ناو مەحکەمەکان و خۆیان ئاگیان لە قەزیەکان بێ کە لەم کەیسانە ئەخیرە من خۆم ئەوم بە چاوی خۆم بینی کە لێ بەشدار بوون بەڵام ئەمانە بەردەوام بێت بۆ نمونە زانیاریان هەبێت لەسەر لەسەر قەزیەکان نەک تەنها هەر هاتنێک بێت بۆ ئەو شوێنانە بتوانن بە زانیاریەوە بێن و بەدواداچوونیان هەبێت تاکەوەی کە بزانن ئەم ئیشە تاکیۆ ڕۆشتووە دوای ئەوەش لە شوێنەکانە لە چالاکیەکانە ئەتوانم بڵێم بەشداریان لە زۆربەی شتەکانا کردووە و زیاتریش ببێت ئەمە زۆر زۆر باشترە بەڵام کاتێک ئەزانن درامایەک یان فیلمێک یان بۆ نمونە سێریە کە لێدرێت لە تەلەفزیۆنەکانە ئەگەر ئەزانن لە شوێنەکە سوکاتێکی تایە بۆ ژن هەتا لە گۆرانیەکانە ئەمانە ڕابگرن لێ نەدەن لە بەروی ئەمە کولتورەکە بێتر جارێک جارێکی ترێمە وەکو وەکو گەنجی ئەم وڵاتە وەکو ئەم خەڵکانەی کە بەلایەنەوە مهمە فڕێ بدرێت و شتێکی ئینسانی شتێکی ئەوەی کە پێڵێن یەکسانی خواز لە بینی ژن و پیاوە نەگەوەی ژن وەکو کاڵایەک سەیر نەکرێت ژن وەکو کاڵایەک دانەندرێت لە دراما و لە فیلم و شتەکانەوە ئێمە ژەر سەیری بکەین. لێرەوە دێمە سەرەوە پرسیارەی ینی هەر بۆ خۆی وایە لە ڕێگەی هونەر و ئەدەبەوە ڕەنگە هەندێک جار پەیامەکە ئاسانتر و باشتر بگا تا چەند هونەرمەندان و ئەدیبان نووسەران هەماهەنگن بۆ بۆ ئەم ئەم کێشەیە ئەم پرسە؟ من ئەڵێم زەعیفە ئەگەر هەش بێت بە بڕوای من شتێکی زۆر بەقوت نابینم لە کوردستان ئەوەی کە زۆر قەزیان بێت یعنی بە پرسی خۆیان نازانن ئەگەر شتێکیش بکەن پێیان وایە شتێکیان کردووە. ڕێکخراوەکان تا چەند یعنی توانیویانە لە ڕووی مادیەوە دەعمی دەرهێنەرێک بکەن یاخود هونەرمەندێ بکەن بۆ بۆ بەرەمێنانی کلیپێک فیلمێکی کورتە فیلمێک یان شتێکی لەو جۆرە بۆ ئەوەی ینی کارئاسانی بۆ ئەو بکەن فکرەکەی بەنێ و دامی مادی بکەن بۆی بەرهەمێکی هەبێت لەسەر ئەم پرسە. ئەمە زۆر نەکراوە بە بڕوای منیش بەڵام ئەم ئەم مەوزوعانە زۆر بە بڕوای من بە ڕێکخراو حەل ناکرێت دەبێ موئەسەسەیەک بێت دەزگایەک کە پێی وایە ئەمە قەزەیەکی گەورەیە وەکو وتیشمان یعنی چۆن ببێتە پرسە کۆمەڵایەتیەکە بێ دەسەڵاتێک بێ یەکسانی خواز بێ دەسەڵاتێک بێ قەزەکەی بۆ مهم بێ ئینجا ئەتوانێت زۆر ئەم شتانە بکە بەڵام ئەوەی کە بڵێن لە کوردستانە هەیە ئێستا بە بڕوای من تۆزێک دوورە پەرێزن لێ لە نووسەرانەوە ئەزانم لەوانەیە بۆی مهم بێ لەوانەیە پێی وابێ یەکسانی خوازی لە بینی ژن و پیاوە باشترە لەوەی کە لەوەی کە لە کوردستانە هەیە پێی وابێت هەتا گەر شتێک ببێت ئیمزای خۆی با لە کەمپینێکە تۆ هەتا بەڵام ئەمە کفایەت نییە ئەتوانن دەور و نەخشی زیاتریان هەبێ ئەتوانن کاری لەسەر بکەن نووسینیان قسەیان هەموو ئەم شتانەی ئەوان دەور و کاریگەریە بێت چکە لە زۆربەی وڵاتانی دنیاشا وایە نووسەران و هەتا بڵێن ئەوانەی کە فلم دەرەکەن لەو مەجالانەیە ئەتوانم بڵێم دەور و کاریگەری خۆیان هەبوو لەسەر گۆڕینی کۆمەڵگاکەیان. پرسیارێکی تر هەیە ئەوەی کە زۆر جار ڕێکخراوەکان ڕەنگیانی ویان کردبێت بۆ هاوکاریکردنی هونەرمەندێک لە بەرەمێنانی کورتە فیلمێکدا بەڵام زۆر جار قسە لەسەر واکرێت کە ڕەخنە هەیە یاخود کێشە هەیە لە جۆری نیشاندانی قەزەکەیە بۆ نمونە لە کورتە فیلمێکدا ئافرەتێک غەدری لێ دەکرێت پیاوێک غەدری لەیەکە بەڵام پیاوەکە بە ئاسانی بۆی دەرەچێت ڕەنگە مەبەستی فیلمەکە نیشاندانی ئەوە بێت کە ئەم پیاوە غەدرەکە لە ئافرەتێک ئافرەتەکە مەغدورە و بە ئاسانیش بۆی دەرچوە بەڵام لە ڕووی سایکۆلۆژیەوە بۆ وەرگر ڕەنگە کێشە بێ بۆی کە تۆ پیاوێک تێگەێنی یاخود نێرینەیەک تێگەێنی کە ئەتوانی ئاسان غەدر لە مێینەیەک بکەیت و بۆشی دەربچی یعنی گرنگ نییە ئەم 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 ئیشانە نیشاندانی قەزەکە بۆ جۆرە بێ کە تۆ سزای ئەم کارە نیشان بدەیت. بەس لە بەدەوە زۆر گرنگە لەبەرەی هەر هەر پیاوێک یان هەر کەسێکەوە ببینێت پێی وایە حەقی خۆیەتی یعنی تۆ لە فیلمەکەشە حەقەکەی ئەیەتی ئەوەی کە لەناو کۆمەلگایە تۆ عەکست کردێتەوە لەناو فیلمەکە کە ئەم حەقەدا یعنی هیتر هیچ لەویایە نقطەیەک دانرێت و هیچ شتێکی تر نامێنێت کە تۆ باسی لەسەر بکەیت بەڵام ئەگەر سزایەک دابنرێت بۆ ئەو کەسە کە ئەمە شتێکە بە یاسا بۆ نمونە مەمنوعە تۆ گەر کارێکی وا بکەیت کە من پێم وانە تا ئێستا یاسا ئەوەنە هێزی هەبوو بێت یان یاسا توانی بێتی ئەوەنە ژن دۆست بێ لەم وڵاتە تا بتوانێت ژنێک کە ئەچێتە بەردەمی یاسا بتوانێت مافی خۆی وەربگرێت لە فیلمەکانیشە لە دراماکانیشە ئەمانە ڕەنگی یاوەتەوە هەتا لە گۆرانیەکانە ئەمە ڕەنگی یاوەتەوە. بەڵێ بەڵام ئەم ئیشانە ئەڕوات ئاوا و ئێوە وەکو چالاکانی بواری ژنان و ڕێکخراوەکانی ژنان هیچ نەقدێکتان نییە یانی چوزانم کەمپین دروست بکەن دژی ئەمە ڕابگیرێت لەگەڵ کەسی بەرەمێنەری فیلمەکە قسە بکرێت. ئەوەی کە تا ئێستا بە تایبەت لەسەر فیلم یان لەسەر من. ئەوانەی هاوکاری من ئەوانەی کە پێشتر لە من لە کوردستان ئیشیان کردووە نازانم چیان کردووە بەڵام ئەوەش ئەکرێت یعنی ئینسان ئیشی لەسەر بکات چونکە من خۆم چەنەها بەحسم بینیوە یانی بەشێکی لەسەرەوە. گرنگە چونکە ئەوەی ئێستا لە ڕێگەی هونەرەوە ئەگات ڕەنگە لە هیچ لە ژانرەکانی ترا نەتوانی ئاوا بە ئاسانی بیگەیەنی ئەمڕۆ هونەر زۆر باشە چێتە ناو خەڵکەوە یانی. بەڵێ ئەوە بەشێکە هەر بەوە نا بە بڕوای من بە هونەر دڵنیایەوە بەڵام بەشێکە بەشێکی گرنگێتی. بەڵێ بەشێکە ئەوەی کە تۆ ئەتوانیت دەور و کاریگەری هەبێ لە هەموو شوێنەکانە لە هەموو شتەکانە لە دەرەوە لەسەر جادە لە ناو فەرمانگەکان لە ناو وەزارەتەکان هەموو ئەم شوێنانە من پێم وانییە ئیهتیمامێک درابێت کە ژنیش بتوانێ وەکو پیاو بێت لە هەموو شوێنەکانە هونەریش بەشێکە لەوە هونەریش هەڵقوڵاوی ناو ئەو کۆمەلگایە ئەوەی کە دەرهێنەر ئەوەی کە نووسەر ئەوەی هەر کەسێکە یان ئەوانەی کە فیلمەکان لەناو فیلمەکانە بەشدارن هەمان شتە جا ئەوەی کە تۆ نەقد لە شتێک ئەگریت هەموو هەموو شتەکانە بەڵام ئەگەر بۆ نمونە بێتە یەکێک لەو کارانەی کە بۆ نمونە ڕێکخراوەکان یان خەڵکانێکی پێشکەوتوخواز نەک هەر ڕێکخراو چونکە شەرت نییە هەر هەچ شتێک بێت هەر ڕێکخراو بیکا پێم وایە من لەم کوردستان یەک دنیا خەڵکی پێشکەوتوخوازێ بەڵام قسە ناکا یعنی ئەگەر ئەم دەنگە چۆن دەنگێکی کۆنەپەرستی عەشائیر ئەوەی کە پێی وایە ژن ئەبێت لەمە خراپتریش بێت ئەگەر بەدەستی بێت ئێمە نەچینە دەرەوە دەنگێکی پێشکەوتوخوازی لە کوردستانە ئیهتیمامی پێ بدرێت ئەم دەنگە ڕێک بخرێت هەتاکو ئەوەی کە بتوانین ئێمە ئەوانەی کە قەناعەتمان بە تەواوەتی بەوەیە کە ژن وەکو پیاو ئەتوانێت مافی هەبێت و هەردووکیان پێکەوە بتوانن بەڕێو کۆمەلگا بەڕێوبەرن لە سیاسەتا بەشدار بێ ئەمە ئەوەی ئەو بەشداری کە لە سیاسەتا لە کوردستانە لە بەپێی لێکۆڵینەوەیەک یان بەپێی توێژینەوەیەک کە کراوە لە سەتا نۆیە ئەڵێ لە سەتا چواریشی هێشتا بەو دەرەجەیە ئەکتیڤە کە تۆ بتوانی چاوەڕوانێکی لێ بکەی ئەمە چ دەرەجەیەکە خۆ ئێمە لە ئەفغانستان ناژین ئێمە مەبەستم وەنی ئەفغانستان ئەفغانستان پێش تاڵیبان تەبعەن زۆر باشتر بووە تا بەو وێنانەی کە لە ساڵی حەفتاکانە هەیە سەیری ژنان بکەیت لە وڵاتە بە وڵاتێکی پێشکەوتوی دانم من لەو کاتەیە بەس لە دوای تاڵیبان زۆر گۆڕانکاری بووە لەو وڵاتەیانی ئایدەنتیتێتی ژنیان هەتا سعودی عەرەبیە کە وڵاتێکی دەوڵەمەنیشە کە گەر بڵێ هیچ ژنان هیچ شینەکیان نیە هیچ بەرهەم هێنەر نین هیچ شتێک نین وڵاتی ئێمە ئەتوانین ئەو شتانەی تر کە پێشکەوتوە لەم وڵاتەیە ئەم بەشەی تیا نەبێت نوقسانە چونکە پێشکەوتنی وڵات بە ژن و پیاو ئەکرێت نەگەوەی کە تۆ بڵیت بە بینا و بە تەکنەلۆجیا نییە بە تەنیا گەر لە سەتا پەنجای دانیشتوانی وڵاتەکەی تۆ هیچ دەستێکیان نەبێت لە بەڕێوەبردنی وڵاتە ئەوە نوقسانێکی گەورە دروست بەڵێ دەکات. خاتوو بەهار ئەو ئەو ژنانەی کە لە ئێستادا ئیشەکەن و لەسەر ئاستی نوخبە ئیشەکەن یانی توانیویانە ئەو پەیامەی کە هەیانە وەکو خۆی بیگەیەنن یان بۆ خۆی ئەوانیش پرسیاریان لەسەرە؟ پێم وایە پەیامەکان ئەو شوێنە گرنگە کە ئەیگەیەنیت کوێیە ئێمە بۆ پەرلەمان چەند جارێک پەیاممان گەیانووە، ڕاپۆرتمان خۆمان پێوە هیلاک کردووە، بردوومانن بردوومانە بۆیان بە شوێنەکانەوە. پەیامەکەی تۆ ئەبێت بە بەردەوامی ئیشی خۆت بکەیت، ئەمە نیشانی ئەوە ئەیات کە تۆ لەسەر ئیشەکانی خۆت سووریت و ئەتەوێت ناڕازیت بەم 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 وەزعەی کە ژنی لە کوردستانا تیایەتی. خەباتی بەردەوامی ڕێکخراوەکان و خەڵکانی پێشکەوتووخواز ئەبێت بەردەوام بێت و ئەبێت نەوەستن لەسەری من چاوەڕوانێکی گەورەم نییە لە هیچ یەکێک لە حیزبەکانی کوردستان یعنی کە بتوان بە تایبەت ئەوانەی کە لە ناو دەسەڵاتانیان حیزبی گەورەن لە بری تا ئێستا شتێکی وا گەورەمان لێ نەبینین بیانەوێت لە ڕەگ و ڕیشەوە لە مۆزوعەکان بدەن چونکە بەپێی ئەوەی کە ئەوان دیفاع بۆن منە لە مەسەلەی عەشائیر و هەتاکو ئەوەی کە بڵێن یاسا و ئەم شتانەی کە تا ئێستا ئەکرێت بە منی نیشان نایەت کە ئەمە دەسەڵاتێکی پێشکەوتوخوازە لە کوردستان. بە کورتی، زۆر بە کورتی دەمەوێت لە دەرەوەی ئەو ڕەخنانەی تۆ ئاراستەی سیستمەکەت کرد کە سیستمەکە زۆر هەماهەنگ نییە بۆ ئەوەی ئەم پرسە بکرێتە پرسێکی گشتی، هەوڵێک هەیە یانی لەلایەن نوخبەیەکەوە یان گروپێکی دیاریکراوە هەوڵ هەیە بۆ بچووککردنەوەی ئەم پرسە؟ مەبەستت لە چ شوێنێکە؟ یانی کێ خەڵکانێکی تر مەبەستم بیانەوێ؟ گروپێک هەبێ، گروپێکی تایبەت کە دژی قەزیەی ژنان بێت. بەڵێ زۆر زۆرە. من پێم وایە زۆر زۆرە من پێم وایە ئەو نوخبەیە زۆر کەمە لە کوردستان ئەوەشی کە ئەیکات من هەر ئەوانەی ئەو نوخبەی کە هەماهەنگە لەگەڵ ژنان مەبەستت کەمە؟ بەڵێ ئەوە زۆر زۆر کەمە و دوای ئەوەش من پێم وایە باڵی کۆنەپەرستی لە کوردستانە بەقوەترە و دژە ژنی لە کوردستانە بەقوەترە ئەوەی کە ئەمڕۆ هەیە ئەی ئەگەر وانی ئێمە هەموو تاوان و کوشتن و خۆخنکاندن و خۆسووتاندن و ئەم شتانە نمونەکانی چییە؟ ئەوەیە کە باڵێکی کۆنەپەرستی لە کوردستانا زۆر زاڵە، بەڵام پێویستی بەوەیە ئەوەی تریان کە پێشکەوتووخوازانەیە توندوتۆڵتر کار بکات و ناڕازی بێت بە وەزعەکە. ئەگەر ناڕازی نەبین و هەروا دابنیشین و دڵنیام لەوەش خراپتر ئەبێت کە ئێستا هەیە. بەڵێ زۆر سوپاس بۆ بەهار مونزیر چالاکی بواری ژنان سوپاس بۆ ئەوەی میوانی ستۆدیۆی ئێن ئاڕ تی بووی. زۆر سوپاس بژیت. ئازیزانی ئێن ئاڕ تی تا بەرنامەیەکی دیکە هەر شاد و ئاسوودە بن. توڕە بووم.